یانەی پێشمەرگەی سلێمانی بە سەرکەوتنێکی گەورە دەستی بەیارەکانی قۆناغی دۆمی خولی نابی کوردستان کرد و گۆڵبارانی یانەی هەولێری میوانی کرد. یانەی پێشمەرگەی سلێمانی بە سەرکەوتنێکی گەورە دەستی بەیارییەکانی قۆناغی دۆمی خولی نابی کوردستان کرد و گۆڵبارانی هەولێری میوانیشی کرد. بە دوو یاری قۆناغی دۆمی خولەکە دەستی پێکرد و لە یاریگەی خۆی پێشمەرگەی سلێمانی میوانداری هەولێری کرد. سەرەتای جێم یەکەم یانەی خاوەن یاریگا باڵا دەستی خۆی پیشانی میوانەکەی دا و بێرشکردن دەستیشیان بە یاری کرد و بەهۆی فشارەکانیەوە لە خولەکی 11 دانە کامەران گۆڵی یەکەمی تۆمار کرد. دوایەو گۆڵە یانەی هەولێر زۆرترین هێرشی کردە سەر گۆڵی پێشمەرگا، بەڵام نەیتوانی لەسەر جەم هێرشەکان سەرکەوتوو بێت و ئەو گێمەش بەو تاکە گۆڵە کۆتایی هات. گێمی دووەم بە پێچەوانەوە، یانەی خاوەن یاریگا بە تەواوی باڵادەستی خۆی بەسەر یاریەکەدا گرتبوو و زۆرترین هێرشیشی ئەنجام دا و سێ جاری تریش تۆڕی گۆڵی هەولێری میوانی هەژاند. لە ڕێگەی یاری زانان سالار حسێن و هەوڕێ جەلال و موهەنەت کەریمەوە لە خولەکەکانی 73 و 76 و 88 یانەی هەولێریش چەند هێرشێکی ئەنجامدا، بەڵام سەرکەوتوو نەبوو تا خولەکی 90+2 کاتێک هۆگر حسێن بە لێدانی سەر گۆڵی یەکەمی هەولێری تۆمار کرد. دوای ئەو گۆڵەش ناوبژیوان فیکی کۆتە یاریەکەی لێدا و بە 4 گۆڵ بەرامبەر بە گۆڵێکیش ئەنجامەکە بە سوودی پێشمەرگەی سلێمانی کۆتایی هات. بەڕاستی یعنی وابزانم مامۆستا تۆ لەگەڵمان بیت لە محاضرەکە. لە محاضرەکە من لە سەرەتا دەستبیم کرد، وتم کاکە دەوری ئەمڕۆ دەستبی کرد، یعنی ئەمە حسابی بیکەن مرحلەی یەکەم ئیمات بڵێ من دەوری پار بوو. ئەم ساڵ دەستبیمان کرد ئیسە لە تەمرین، ئەم فترە تەمرین عیدادمان کرد ئیسە دێ نە یاریزان نە مدرب عوزری هەیە. ئەتوانی من گۆڕانکاریمان کرد لەسەر یاریزانەکان، دو مهاجممان عەرەبمان هێنا، بەعزی یاریزان کوردمان هێنا گۆڕانکاری. شەش یاریزان تەقریبەن ئەمڕۆ لە تەشکیلە بوون تازە بوون. لەگەڵ یاریزانە کوانەکان خۆمان ئەتوانی من الحەمدللا و شکرلا شوون شوون هەن بیکەی من پڕ بیکەی من. من پیرۆزبای لە یانەی پێشمەرگەی سلێمانی دەکەم کە توانیان هەڵەکانی بەرگری ئێمە بخۆزنەوە و هەروەها نەتیجەکە لە ساڵحی خۆیان کۆتایی پێبێن، کە بۆ ئێمە نەتیجەیەکی گەورە بوو. بەجددی ئەمڕۆ یعنی هێڵی بەرگریمان لە ڕۆژی خۆیدا نەبوو، هەروەها لە ئاستی پێویستدا نەبوو. نەسەرەدادە بە هەڵەی تاکە کەسی کە گۆڵەکانمان لێکرا بووە هۆی ئەوەی بۆ شێوەیە ئەنجامە کۆتایی پێبێ. بێگومانەوە کاریگەری دەبێت چۆن لەسەر ڕیتمی تیپەکە، لەبەرەوەی ئەمە چەند یاریەک بوو لە کۆتایی قۆناغی یەکەم کە زۆربەی یاریزانەکان یاریان دەکرد و ئێستاشدا سەرەتای قۆناغی دۆم ئامادە نەبوونی ئەوان و هەروەها دەستپێکردنەوەی خولی عێراقی، بێگومان کاریگەری خراپی هەبوو لەسەر تیپەکە. بەوبردنەوەی یانەی پێشمەرگەی سلێمانی خاڵەکانی بوو بە دەخاڵ و بە شێوەیەکی کاتی چووە پلەی 12می ڕیزبەندی و هەولێریش خۆی لە پلەی پێنجەم دەبینێتەوە بە کۆکردنەوەی حەفە خاڵ. ئەردەڵا محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلەیمانی.